گرنگیدان بە بەرهەمی ناوخۆیی، بە تایبەتی دروستکردنی کولێرە بە تەنور. زۆر خۆشە. چ تامێکی هەیە بەیانیان، چ بۆنێکی هەیە، چ بەرامەیەکی هەیە بە دەست و خامە و پەنجەی ژنانی ئێمە ئێستا لە گوندەکان، لە شار بەداخەوە ئەم بابەتە زۆر کەم بۆتەوە، هەیە ناڵێن نییە بەڵام کەم بۆتەوە، بەڵام هەر هەموومان بەلای تەنورێکا بڕۆین کولێرەیەک ببینین پێمان خۆشە پەرداخێک دۆ یان ماستاو بە دەستەوە بگرین و لەگەڵ ئەو کولێرەیا بیخۆین، یەکێکە لەو خواردنانەی کە چێژ و تامێکی خۆشی هەیە، ئینجا وەرە بە بەیانیان بە گەرمی و لەگەڵ بابەتی بە چایی بەیانیانە بیخۆ ئەوە شتێکی ترە. لە برادۆست دروستکردنی کولێرە بە تەنور تا ئێستاش هەروەکو نەریتە لای گوندنشینانی ئەو دەڤەرە هەر بەردەوامی هەیە. پەیامنێرمان وڵات حەسەن feature ێکی لەسەر ئامادە کردووە بۆمان کە خانمێک بە دەست و پەنجەکانی خۆی ئەو کولێرە جوانانە دروست دەکات، من دڵنیام ئێوە کە دیمەنەکان ببینن کەمتان هەیە بڵێن نایخۆین. جا ئێستا کەسێک ئەو دیمەنانە ببینێت و حەزی لە کولێرە بێت و وا بە ئاسانی دەستی نەکەوێ گوناحە نیە؟ ئەگەر وەکو منیش برسی بێت. ئاوەڵا وەکو منیش. وەکو تۆش وا نیە؟ لەبەرئەوە زۆر جار تۆ خۆ دەزانی کولێرە پێوەیی بە تەنور؟ نەوەڵا نایزانم. چەند جار قژت سوتانوە؟ تا ئێستا شکور نە قژم نە دەستم نە سوتانوە بەس نایزانم. بەخوا ڕاستیشە کاک دلێر ئاوا کەڵە کورە ئەڵێ مە چیە زانێ واش ئەڵێ کاک دلێر ئەڵێ چیە زانێ. نا بەس دەزانم بیخۆم بەس دەزانم کولێرەکە بخۆم. ئەزای بیخۆی؟ بەڵێ بەڵێ ئەزانم زۆر بە باشی بیخۆم. باشە چونکە خواردنی کولێرەش بۆ خۆی هەموو کەسێکیش نازانێ لەواچێ. ئاه لەواچێ زۆری بە خەسار بانەی خوا لەتێکی لێ کاتەوە دوایەوە داینێ. من وام من خەسارەی لێ نایەم هەمووی خۆم. کولێرە حەزەکەی بە چیەوە بیخۆی تۆ زیاتر؟ بە ماستێکی شیرین یان چی ماستێک؟ ماستی مەڕ، گامێش؟ حەزم زۆر لە ماستی بۆنکزە من. ها؟ حەزم زۆر لە ماستی بۆنکزە. ئاخر بۆنکز هەیە ئێستا شیشی کەباب گەرمەکەن و ئەیخەنە ناوی. ئیتر مهم ئەوەیە بۆنکزەکەی لێ بێ هەرچیە بێ. خۆشەویستانە ئەوە وەکو هینێکی خۆشتان بیزانن باسی بۆنکز بەڕاستی بۆنکز هەندە بۆنکزێ هی کوردەواری خۆمانە تەواو ئەڵێی ماستی مەڕی بۆنکز. ئەی باشە تۆ چۆن ئەزانی کە ئەمە باوەڕکە تامی کەم تامی شیشەکە ئەکەم ئەزانم کە ئەمە بە شیش کراوە یان بە بابەتێکی تر. ئەوە خۆشەویستان لە گوێمان ئەڵێ ئەڵێ ڕاستەکە بۆختی خۆی کەبابچی بوو ئاخر کەبابچی پەیوەندی بەوەوە نییە. ئینجا ئەو ڕاپۆرتە و feature ەمان هەیە. بەس feature ەکە حەزەکەی با جارێ نەڕۆین پێم وابێت جارێ ئامادە نییە. گرفتێکی هەیە؟ با بچینە سویسرا باشە لە برادۆستەوە چین بۆ سویسرا. وەڵای زۆری فەرقە. لەوێ فڕۆکەخانە و شتی لێ برادۆست. یان لێی نییە وەنیە فڕۆکەخانە و ئەوانە نزیک نییە لێوەی؟ نەخێر برادۆست لە چۆمانە و ئەزانم یانی فڕۆکەخانەی لێوە نزیک نییە بەس بۆ هەولێرە ئەبێ لە هەولێرەوە بڕۆین. ئه دە کەواتە ئێمە بە هەلیکۆپتەر ئەڕۆین بۆ سویسرا باشە لە سویسرا لە ناوچە هەلیکۆپتەر زۆر دوورە بە هەلیکۆپتەر بەخوا دوورە نابڕۆین. ئەی فەڕەنسا ئەگەر بڕۆین بۆ فەڕەنسا هەر دوورە؟ تۆ هەر بچۆ بۆ سویسرا. ئەچین بۆ لای سویسرا و فەڕەنسا دوو وڵاتەکین بەم بەیانیە. لەوێ لە ئێستایا وەرزی لێکردنەوەی قارچکە، قارچکەش یەکێکە لەو خواردنە زۆر تایبەتانەی کە لە زۆرێک لە خواردنەکانا بەکارەهێنرێت. لە ئێستایا لە سویسرا و لە فەڕەنسا کاتی لێکردنەوەی بەرهەمی قارچکە. با پێکەوە دیمەنە ڤیدیۆیەکان ببینین لەگەڵ ئاریشا چەند زانیاریەک بۆ ئێوە بخەینە ڕوو. ئێرە دارستانەکانی نێوان هەردوو سنووری وڵاتی فەڕەنسا و سویسرایە کە بەهۆی بارانبارینی پایزەوە قارچکەکان هەڵتۆقیون و سەریان دەرهێناوە، لەلایەن خەڵکییەوە لێدەکرێنەوە و دەکرێن بە ژەمێکی نایاب، بەڵام ئەو کەسانەی کە دەچن قارچکەکان لێدەکەنەوە لێزانن لەوەی کە بزانن چۆن قارچکێکی ژەهراوی لە قارچکێکی ساغ جیا دەکەنەوە. بەڵێ، لە نزیک شاری ژنێڤ دوای بارانێکی بەخوڕ ژمارەیەک کەس هاتوون و دەیانەوێت بڕێک قارچک پەیدا بکەن و لێی بکەنەوە، دوای ئەوەی کەشوهەواکە بارودۆخێکی نایابی بۆ گەشەی ئەم قارچکانە ڕەخساندووە و دارستانەکە بۆتە نیشتیمانی چەندین جۆری قارچک بە ڕەنگ و قەبارەی جیاواز. هەر خۆشمان ئەزانین ئەو کاتانەی کە بارانێکی بەخوڕە بارێ یاخود هەورە بروسکە ئەبێ ئەو کاتانە ئەبێتە هۆی هەڵتۆقینی قارچک. دانیشتوانی ئەو ناوچەیە. سەبەتەیەک هەڵەگرن، سەبەتەکەشیان زۆر زۆر جوانە، تەماشاش کە قارچکەکانیش ئەوەی کە ئەزانن جۆر و پۆڵەنەکەی چۆنە جیای دەکەنەوە، واتە زۆر بە نەرمونیانیش قارچکەکان لێکەنەوە، پۆڵەنەکانی جاتە جۆرەکانی قارچک جیا دەکەنەوە و لە تەنیژێکەوە دایەنن. بەهیواشن ئەو سەبەتەی کە پێیانە پڕی کەن لە قارچکی جۆراوجۆر و بیبەنەوە ماڵەوە و بیکەنە ژەمێکی بەلەزەت. پیاوێکی فەڕەنسی بە ناوی فرانچۆیس بۆ ماوەی زیاتر لە 40 ساڵە بە بەردەوامی قارچک کۆدەکاتەوە و باس لەوە دەکات بەشێک لە قارچکەکان لەسەر قەدی درەختەکان گەشە دەکەن و تامێکی جیاوازیان هەیە، بەهۆی جۆری جیاوازی قارچکەکانەوە بەشێک لەوانەی کۆیان دەکەنەوە لە ڕێگەی توێژینەوەکانەوە زانیاریان لەسەر پەیدا دەکەن. بێگومان قارچک دەبێت بزانیت کە چۆن لێی دەکەیتەوە کامەیان ژەهراویە کامەیان ژەهراوی نییە، هەندێک جار قارچکی ژێر دار و درەختەکان زۆر زۆر مەترسیدارن دەبێت ئاگاداری بیت لە ڕووی سەلامەتیەوە بزانی کامە سەلامەتە بۆ خواردن بۆی بە دووربی لە قارچکی ژەهراوی. تەنانەت ئەمان وایان لێهاتووە بازاڕیشان هەیە وەکو دەبینین بازاڕەکەیان ئەو جوتیارانە هەندێکیان کە بۆ خۆیان لێیان کردۆتەوە دەیکەن بە ژەمێکی خواردن، هەندێکی تریش دەبەن لەم بازاڕەدا هەم زانیاری دەدەن بۆ کەسێک کە دێت قارچکەکە دەکڕێت لە چ شێوازی لێنانیش بخەنە ڕوو و هەمیش بازاڕکردنی قارچکە و جۆرەکانی و نرخەکەی و پۆڵێنەکەی و جۆرەکەی و وەکو ئەیبینن دیمەنەکان هەموو ئەوانە ڕوون دەکەنەوە کە جۆری قارچکەکە چیە، ناوەکەی چیە، وێنەیان گرتووە و لەم بازاڕەدا دەیخەنە ڕوو کە بازاڕێکی تەواو تایبەتە و من بۆ خۆم ئارەزوومە سەردانی ئەم بازاڕانە بکەم کە پەیوەندیان بە بەرهەمی خۆماڵییەوە هەیە. جا تا هەمووی ئەخەیتەوە ناوە نیوەی زۆری ئەڕژی. نا جا خۆ حەجە وایە قەیچێکە قەیچێکە نەنە لێی گەڕێ خۆ تۆ کە هەنارە خۆی خۆ بێ دوو دەنک بکەوێتە ئارز. ئێ باشە ئێستا ئەمە حیکمەتی ئەوە لە چیە ئاوە تێ تێکی بێ یان چی؟ حیکمەتی ئەمازان لە چیایە دۆ ماستە. ئەبێ بۆی ڕوونکەمەوە خۆشەویستان پێش بچمە لای یانەکەم دۆ ماستە ماست ژێرەنێتەوە ئاوەکە سەر ئەکەوێ بەڵام کە ئاوا تێکەڵی ئەکەی ئاوەکە تێکەڵی ئەکەی تێکەڵە بێتەوە تێکەڵە بێ باش ئای چۆن باش بوو زانیاریی تازە بوو گریمان تازە بوو قەینە. خۆشەویستانم تەوەرەمان تایبەت کردووە بە بەرهەمی خۆماڵی. چۆن؟ بەردەوام ئێمە ڕۆژی نوێ هەوڵی ئەوە دەین گرنگی بە بەرهەمی خۆماڵی بدەین، گرنگی بەو بەرهەمانە بدەین کە بەدەست و خامە و پەنجەی ژنانی ئێمە، خانمانی ئێمە، پیاوانی ئێمە بەرهەم دێت. چۆن ئێمە ڕۆڵمان هەبێت لەوەی کە پەنا بەرینە بەر کڕینی ئەو بەرهەمە هەویرکاریانەی کە بەرهەمی کوردین، بۆ ئەوەی بازاڕی ئەوان زیاد بکەین، هەوڵێک بین بۆ ڕێگریکردن لە هاوردەکردنی کۆمەڵێک بەرهەم لە وڵاتانی ترەوە کە ڕاستە بە quality control و کۆمەڵێک بابەتی ترا تێئەپەڕێ، بەڵام ڕەنگە نەزانین لە بنەچەدا ئەمانە لە چی دروست دەبن، بەڵام ئەمانە هەمووی بە دەست و خامە و پەنجەی خۆمان و کوردەواریانە دروست دەبن. ئەمڕۆ خاتوو عایشە بەهادینمان لایە کە بەڕێزیان دەستڕەنگینن لە دروستکردنی کۆمەڵێک بابەت، وەکو خۆشی لە سەرەتای بەرنامەکەیا پێش ئەوەی داخڵ بین وتی بەخوا فریای کولێرەکە نەکەوتم ئەگینا کولێرەش دروست ئەکا لەگەڵ خۆیا کۆمەڵێک بەرهەمی هێناوە ناوساجی و ناوشکێنە و کەلانە و دەست و پەنجە خۆش بێ زۆر بەخێر بێ عایشە خان سەرچاوان. دەست خۆشیتان لێ یەکەم بۆ بەرنامە جوانەتان. بەخێر بێی سەرچاو. ڕۆژێکی نوێ. زۆر سەرکەوتوو بن ئیشەڵا. زۆر زۆر دەستان خۆش بێ چاوتان ماچەکەم. زۆر زۆر سوپاس. بۆ دەرفەتەی بە منتان دا. بەخێر بێی سەرچاوانمان. ئێ پێمان بڵێ لە کەیەکەوە دەستت کردووە بەم کارانە؟ ئەم ئیشە هەویرانەی کەیەکەی وەکو کارێکی تایبەتی خۆتی لێ هاتووە بژێوی ژیانی خۆتی پێ دابین کەی؟ وەڵایی من ئەگەر بڵێم لە سیانزە ساڵی وەزانم ئیشی هەویر بکەم چونکە بە حوکمی ئەوەی ئێمە لە کەنار و گەورە بووم لادێیە دایکم و ئەوان ئێمەش لەوانەوە یعنی فێر بووین. زۆر باش. بەڵێ لە سیانزە ساڵیەوە توانیومە شت دروست کەم. ئیسە لێزانی لە هەموویا. بەڵێ. چونکە دیارە ناساجەکە زۆر زۆر جوانە. هەمووی وەڵا ماشەڵا یەک لێ جوانترن. کولێرە تەنوریەکە فریا نەکەوتم کولێرەیەکی تریش دروست دەکەین بە بەرد. پێڵێن کولێرە ئاشی. بەڵێ. جا من هیوادارم لە ڕێی ئەم بەرنامەی ئێوەوە. باشە. با ئەم شتە کوردیانە نەفەوتێن. بێگومان. با بمێنێت. بەڕاستی ئەم خواردنانە. ئەم خواردنانە چێژ و خواینێکی تایبەتی خۆی ڕاستە تام و چێژێکی تام و چێژێکی تایبەتی خۆی هەیە. سفرەی کوردەواری یانی ئەم شتانە بەڵێ یانی ئەوە. باشە کاوتە خاتوو هیوادارم لەناو نەچن ئەمانە. ئێمەش بەو هیوایەین با لە ناوساجێکەوە دەست پێ بکەین. بەڵێ. پێمان بڵێ لە سەرەتاوە ئیتر کە هەویرەکە شێلیە تاوەکو دواترێکی بەو ناوساجیە جوانە قۆناغەکانیمان فێرکە. وەڵا قۆناغ. ئەبێ هەویری ناوساجی چۆن بێ؟ هیچ جیاوازیەکی هەیە لەگەڵ هەویرێکا کە تۆ بتەوێ بۆ لانە زۆر حەزەکا فێری ناساچی بێ لەبەرئەوەی ئێستا تۆ توانی بەس فێری کەی چۆن چی بکا ئاردی سفر بۆر. زۆر زۆر بەڕێزە زۆر زۆر سوپاس تۆ ئەزیزی. ئەو مامۆستای ئێمەیە. نا وەڵا حەدم نییە. بەڵێ جیاوازە ئەم هەویریان نابێ خومرە و شتی تێکەیت هەویری نان و کەلانەکە لەگەڵ ئەو ناوەشکێنە نابێ خومرە و شتی تێ بکەی هیچ بابەتێکی تێ بکەی کە هەویرەکە هەڵێنێ هەر بە سادەی بەس ئەوەی ناوساجەکە نا. خوێ هەیە ڕشکە و شمڵیشی تێکا بەس بۆ بۆن و تامەکەی. ئەی ڕۆنەکە هەر زەیت بێ یان ڕۆنی توند بێ؟ ئەمە ئێستا باسی ئەمانە بکەم ناو ساجەکە خومرەی تێکرێ بە پێی دڵی خۆت شیر هەیە شیری تێکا بۆی ناسک بێتەوە. تۆ تێو کردووە شیر؟ بەڵێ من شیر و خومرە. ئێستا ئەم ناوساجە شیر و خومرەشی تیایە. بەڵێ. لەگەڵ هەیە سۆدەشی تێکا من سۆدەم بەکار نەهێناوە بەس ئەو دوانە بەکارێنم. باشە شیری وشک یان شیرە شیری وشک لەگەڵ ئاوە گەرمەکە بۆی بگرەوە. ئەبێ بە گەرمی. لەگەڵ ئاو سارد دەکەی کە چونکە بە ئاوی سارد شیر ئەبێ بە کوڵۆ. بەڵێ. ئاردی بۆر و سپی و ئەوانە. ئێستا من ئەمە بە ئاردی باعی و تۆزێ سفرم تێکردووە لەبەرئەوەی ئەوە تامی خۆشترە سفرەکە زۆر تەندروست نیە بەلامەوە. باشە ئەبێت چەنێک داینێی تا ئەو هەویرە هەڵبێ ئینجا دواتر تۆ بیکەیە ناو ئەکەوێتەوە سەر دەستی ئەو کەسە ئێستا من هەویر بە یەک سەعاتێک دێتە خوار بە تەشتەکەیا بە دەستم هەر شەشەوە ئیشێلێ بۆ بەیانی هەڵنایە. باشە هەندێک ئەڵێن خومرە تام تێکەیە ڕاستە ئەوە یان نا؟ نا بۆچی تێکی زۆر کەس هەیە ئەڵێ من حەز ناکەم نانە بخۆم کە خومرەی تیا بێ یان سۆدەی تیا بێ سۆدەش بە تایبەتی وەڵا سۆدەیان سۆدەیە سۆدە لەبەر بەرنامەکەی ئێوە شەو هەویرەکەم شێلا بەس من بە شەو هەویر ناشێلم یعنی ئەگەر بۆ بچم هەر لەوێ ئەیشێلم و یعنی یەک سەعات زیاتر نا. چاک عەزێتمان ناوی ئەمشەو. نەوەڵا من لە خزمەت زۆر زۆر خۆشحاڵ بووم بەس ئەگەر تۆ بتەوێ یعنی ڕاستەوخۆ بێ یەک سەعاتێکی بەس. باشە ئەوەی کە ئاری باسی کرد ئەوە پێم وابێت سۆدەکەیە زۆر کات هەر لە نانی بازاڕ و ئەوانەشا سۆدە زۆر تەندروست نییە کە زۆر زۆر زەرد دەبێ هەویرەکە من ئەوە سۆدەی زۆر تیایە وەنیە؟ بۆ هیچیان بەکاری نایەن. زۆر باشە دەستە خۆش بێ ئەو ڕۆنەی کە ناو ساجەکەی پێ سوورەکەی تۆ بێ زۆر زۆر گەرم بوو بێ یان وەڵا بێ سوور بێتەوانێ ئەنجینا ناو ساجەکان بەڵق ناکەن نەک واش ڕۆنەکە بسووتێ. ناوساجی چەندێک ئەمێنێتەوە؟ هەر بە گەرمی ئەزانم خۆشە بخورێ بەڵام زۆر جار بەخوا ساردیش ئەبێتەوە هەر خۆشە. وەڵا ساردیش ئەبێتەوە ئەتوانی هەر بەبێ سەلاجەش چونکە ئێستا وەرزەکەی ها مەس تۆزە ساردی سارد بووە دوو ڕۆژ ئەمێنێتەوە بەس لە سەلاجە زیاتر ئەمێنێتەوە. چۆن هەڵیگرین لە سەلاجەیا؟ لە سەلاجە هەر ئاوایی یەک عەلاگ بیکەرە عەلاگەیەکەوانێ. داینە یەک یەک ئەتوانی گەرمی کەیتەوە. بەڵێ. زۆر باشە ئێ ئینجا با بێینە سەر ئەمەیان. ناسکەنان. ناسکەنان. ئێ. ئەوە چی تری پێڵێن هەر ناسکەنان. ناوشکێنەشی پێڵێن. خۆمان ناوشکێنەی پێڵێن. ناوشکێنەشی پێڵێن. بۆ پێڵێن ناوشکێنە؟ ناوی وشکە ناوشکێنە یان چییە؟ ناوەڵا خۆی چەوریشە وشک نییە وەنیە؟ خۆی ئەوە ئەزانی چی نانێکی گەورە گەورە ئەکەیتەوە ئەیهێنی ئەو نانە ئاوا چەوریەکەیت هەیە شەکری پێکا هەیە پێ ناکا من ئەوە پێم کردووە بەس زۆر نا شەکرە وردەی پێکەی دوایی لە ناوەڕاستەوە عەیب نەبێ یەک کونێک ئەکەیتە نانەکەوە ئاوای لێکەی وەکو مار ئەنجا دوای ئاوای لێکەی ئەیکەیتەوە لەوایە نەزانم یعنی بێ دوو جار بیکەیتەوە ئەوە دوو جار دروستی کەیت بەڵێ. یعنی نەکەی ئاوا. ئێستا ئەوە نیە ها دیارە. ئەوەنە ناسکە ها ناوەکی بە خۆیەوە تێگەر زۆر هین نەکەی ڕێک ئەکەی بەدەستەوە. بەڵێ ئا. جوانیش ماشەڵا برژاوە زۆر جوان برژاوە زۆر جوان. ئەمە بە ساج و پەرەمێز و شت برژان و بەڵێ بە ساج و پەرەمێز ئەکرێ بەڵێ. زۆر کەسێ لەسەر تەباخی غاز و ئەوانەش دروستیەکە عایشە خان. وەنیە؟ بەڵێ ئێستا ئێستا زۆر زۆر شت بەکاردێ بۆم شتانە بەس بڕوا بکە هەر ساجەکە خۆشترە هەر تام و لەزەتی چونکە ئەی وایە چێ لە تاوەیەکا دروستیەکە بۆ چڕوک ئەگرێ خۆش نییە تامی ئەگۆڕێ هەر بە ساج و پەرەمێزەکە تامێکی بەڵێ ئەمە بە تەنوریش ناکرێ بەس بە ساجەکە تامێکی شیرینیشی ئەوەتە ئەوە نیە شەکری تێ هەیە بێ بێ شەکر ئەیکات بەس من تۆزێ شەکرم تێ باشە شلکێنە ئەوە ناوشکێنە یەعنی ئەوەیە یەعنی ڕۆن و شەکر ڕۆن و شەکر شلکێنە فەرقی هەیە لەگەڵ ئەوە وە نیە؟ شلکێنەش ئەزانم بەڵێ بەڵێ نا ئەمە ناوشکێنەیە. فەرقی هەیە لەگەڵ ئەمە؟ بەڵێ سەیری کە شلکێنە هەویرەکەی شل شلە بەخواکەی زۆر زۆر شلە ئاوا بکە نیە دێتە خوار بەڵێ من ئەوەش دروست دەکەم. ئێستا ئەم دۆیە بە چیەوە خۆشە؟ بە کامیانەوە خۆشە؟ وەڵایی تر ئەو دۆیە پێم وابێ بە کەلانەکەوە بە ناوساجیەوە بە ناوساجی بەس خۆی خەڵق زیاتر زیاتر من حەزەکەم ناوساجی بە تەماتۆ زۆر کەسیش کەلانە بە دوو ماس ئەمەش دۆشاوی شۆکەیە ئی ئەو شاخەیە. ئەی دەستت خۆش بێ. دۆشاوی شۆکە لە چی دروست دەکرێت؟ با بینەرانیشمان بزانن دۆشاوی شۆکە. دۆشاوی شۆکە دوو نوعمان هەیە نوعێکمان هەیە لە پەلکی دارەکایە دار بەڕووەکە. ئەمساڵ ئەوە بوو ئەمساڵ ئەوە هەبوو ها ئەو دوو سێ ساڵ بۆ بەپێی ساڵە گۆڕێ عایشە خان ئەمە؟ بەڵێ هەیە لە قشکەکە ئەیا هەیە لە بەڕووەکە ئەیا. لە کامیان با باشترە خۆی؟ وەڵایی ئی بەڕووەکە و ئی ئەوەی تر زۆر زۆر. ئێستا خۆت لە کامە دروستت کردووە؟ ئێستا ئەمەی پەلکەکەیە. پەلکەکەیە. پەلکی گەڵاکەیە. چی یەکەی پەلکەکە ئەهێنیتەوە چی لێ ئەکەی؟ ئەو دارە دائەهێنن ئەو دارە لێی ئەیا عەیب نەبێ وەکوو شەکرەوردە وایە بریقە بریقی لێوە دێ. باشە. لەو شاخە. ئیتر دایهێنی ئەو پەلک و گەڵا و شتە ئەکەیتە سەر شتێک ماوەی دوو ڕۆژ دایانێی دوایی ئەیکوتی بەدار هەمووی ئەوەرێ لەسەر شتێکی پاک ئەنجا ئەیکوڵێنی ئەنجا دایانێ ئەزرنگێتەوە بۆی ئەکە خۆڵێک شتێکی پێوە بێچێتە بنەکەیەوە ئەنجا دوایی ئاوەکە ئەکوڵێنی ئەبێ بەوە ئەوە هەر دەرمانە. ئەوە بڕوا بکە وەکو دۆشاوێک شتێکی نییە ئەم خورما و شتە بڵێ زەرەدی هەیە. جا بیستومە ئەڵێن سوودی زۆر زۆرە. زەرەدی نییە هیچ بگرە دەرمانە. لە کوردەواریا زۆر باسی سوودەکان ئەکرێ و کوردەواری کاتێک کە شتێکی دروست کردووە باسی سوودەکانیشی ئەکرێ. ئێستا تۆ بۆ خۆت دەزانی سوودەکانی بۆ چی و چی وەڵای باشە؟ سوودەکانی زۆر زۆر چاکە تەنانە بە تایبەتی بۆ مەعیدۆش. بۆ مەعیدۆش. بەڵێ. باشە. وەڵای بۆ گەزۆش بۆ هەمووش گەزۆش ئەڵێن یعنی ئەو ئەوەی کە شێوازی ئامادەکردنەکەی هەستەکەم نزیکە لەمەوە وانی ئەویش هەر دارە و هەرسێکیان بە یەک شێوە ئامادە وانە بەس ئەوەیە سەیرکە هەیە لە بەڕووەکە ئەیا شتێکی ترمان هەیە قشقژاویە دارە بەڕووەکە ئەیگرێ ئەوە ئێمە لای ئێمە پێڵەن قشکە ساڵی وایە لەوە ئەیا ئەوەی بەڕووەکەش پێڵەن جەوت. تەماشاکەن خۆش جەوت دەزانی چییە؟ نەوەڵڵا. چاو پێی مەڵێ تخوا بخات و ئایشە با بزانین. جا خۆشەویستان تۆ تەماشای ئەم تەماشای ئەم وشە سازیە کوردەواریانە بکەن کە بەڕاستی هەر لە نێو خەڵکانی گوندنشینی ئێمە ماوەتەوە و نەماوەتەوە و ئێستا بەداخەوە لە هەندێک شوێنیشدا ڕەنگە هەر لە نێو گوندەکانیشا بپرسی بڵێی کورە جەوت چییە نەزانن. بڵێ ئەوە چیە؟ چیە وەڵا من نایزانم. جەوت نازانی چیە؟ نا وەڵا. دە خاتوو عایشە پێی بڵێ. دادە لانە گیان جەوت ئەوەیە توێکڵی بەڕۆکە. تخوا یەک دەقە کڵای بەڕۆکە نیە؟ بەڵێ بەڵێ کڵای بەڕۆکە. بەخوا تۆش نەتەزانی. بەخوا ئەمزانی ویستم ئەوەی بڵێم من نەمویست خۆم بڵێم. کڵای بەڕۆکە. ئەوە کڵای بەڕۆکەیە. ئەوە خۆشەویستان بۆیە وتم با خاتوو عایشە بیڵێ هاوکارانم لە گوێ ماڵم بەخوا خۆشە نەزانم وتم وەڵا زانیمە بەس حەزم کرد زانیارەکە لە دەمی خاتوو عایشە. بەڵێ کڵای بەڕۆکەیە ئەوە پێڵێن جەوت. باشە ئاری باسی دۆشاوی گەزۆی کرد دۆشاوی گەزۆش هەر لەسەر هەمان دارە دروست دەکرێ یاخود هەر دار بەڕووەکەی ئەوە نیە پێداڵم بەس ساڵی وایە سبحان اللە ئەمساڵ لە پەلکی گەڵاکەیدا ساڵی وایە لەو جەوتە ئەیا ساڵی وایە چی لێ ئەیا چی لە ئەو پەلکی گەڵایە شێ؟ بەڵێ وەکو شەکرە وردە وایە. شەکرە وردە. گەزۆ لێی هەیە پێڵەن گەزۆ. خۆی گەزۆکە ئەوەیە کە پێڵەن کە ئەڵێن گەزۆ. یعنی هەر هەمووی بەڵێ ئیتر ئەو گەزۆیە دوای ئەبێ بەم دۆشاوە. جا پێڵەن دۆشاوی گەزۆ. یعنی دۆشاوی گەزۆ و شۆکە و ئەوانە هەموو یەک شتن. هەمووی یەک شتە جیاوازە. هەمووی یەک دارەی گرێت. بەڵێ هەمووی یەک دارەی گرێ بەس ئەوەیە سەیری کە تامەکانیان جیاوازترە تۆزێ. بەلای منەوە ئی جەوتەکە و ئەوە زۆر خۆشتریشە بگرە لەمە. ئەمەش زۆر خۆشە. هەنێ لە برادەرانمان برسیانە. اینجا داوایان لێ کردم تخوا مەیخۆ لە جەوە پێشان وتم. نۆشی گیان. من حەزەکەم تامی کەم زانم. وەڵا من حەزمە کە شتی خۆشتریشتان. دەستەکانە خۆش بێ ئێمە زۆر زۆر تۆمان ئێمە تۆمان زۆر وتم ڕاستەکەی تۆمان زۆر ماندوو بۆ دروست دەکردن کە بە بەر دروست دەکرێ با باسی ئەوەشتان بۆ بکەم. ئیشەڵا بۆ پڕۆگرامی لەوانەیە. بە بەر چۆنە وەڵای من حەزم. پێڵەن کولێرە ئاشی. جا وەرە خۆشەویستان خاتوو عایشە ببورە. ناساجیب خۆیت بە دۆی کوردیەوە دۆیە وانیە؟ بەڵێ بەخوا خۆم جا باسی شتی کوردەواری جا گوڵەباخیشی تێ کردووە. ئەو کەلانانەم بە ڕۆنی ئەوە چەور کردووە بە ڕۆنی ئەو دۆیە. بە ڕۆنی کوردی. بەڵێ بە ڕۆنی کوردیەکە. ئەی دەست خۆش ئێ باسی ئەو کولێرە ئاشیەمان. ئەو کولێرە ئاشیە بەردە. ئێ. ساڵان خۆی زوو ئا بەوە دروستیان کردووە پێی ئەڵێن کولێرە ئاشی. گونکەکەی گەورەیە. بەڵێ گونکەکەی گەورەیە و ئینجا ئەو بەردە ئەهێنی خەیتە سەر ئەو ئاگرە سوور سوورە بێتەوە. زۆر زۆر تام و یەعنی تامێکی تایبەتی هەیە. زۆر باشە ئاری هەست دەکەم ئاگا لە بەرنامەکە نەماوە. با ئاگام لێیەتی ئەمەوێت کاک سەنگەرێ کڵۆزم وەربگرێ. ئێ بۆ کا؟ ها؟ بۆ؟ کورە ئازای چۆنە خۆی تامی کوردەواری بێ هەموو بینەرە ئازیزەکانمان ناخۆش بێگومان بێ بینەرەکانمان ناخۆش بێ هەموو لایەک ناخۆش هەموو لایەک ڕازاوە بەڵام ئەم خواردنانە لە نرخیشا هەرزانن وایە خاتوو ئایشە؟ گیان وەڵا لە هەموو ماڵێک ئێستا دەرەقەتیە ئەوە نیە بڵێی نەبێ بەڵێ کەلانە نرخەکەی هەزارە جاران ناوساجیمان هەیە بە 500 بەس ئێستا ڕۆنەکە گرانە دەری ناکاتەوە ئەبێ بیەی بە هەزار بەس بەڕاستیش ناوساجیەکان گەورەیە هەڵیەگرێ. ڕاستەکەی باشە خاتوو ئایشە با ئینجا ئێستا کەمێ قسە لەسەر ئەم کەلانە جوانانە بکەین کە تۆ دروستت کردووە زۆر کەس هەیە کەلانە ئەو تەڕەپیازەی کە بۆ نمونە ئەیخاتە ناو کەلانەکەوە تۆزێک ئاوا نەرمیەکا سوریەکاتەوە ئینجا بەکاری ئەهێنێ بۆی زۆر ڕەق نەبێ تۆ چۆن ئەمایانە دروست کردوە؟ وەڵایی بەڕاستی ڕاستی من ئەوەتایەکی کە کەلانەم دیوە دروست دەکرێ بەو شێوازە خۆش نیە ڕاستە ئەوەی کە بەڕێزی باسیەکەی ئەو منیش نەمبینی بوو لە ڤیستیڤاڵێکا لە ڤیستیڤاڵێکا ئەوم بینی خاتوو عایشە بۆیە باسم کرد لەم ڤیستیڤاڵی کۆتاییە لە پارکی ئازادی بوو بینیم دانابوو ئەو تەڕە پیاز و شتیان سوور کردبۆوە ئینجا ئەیان خستە وەڵا ناو ئیتر داهێنان بەردەوامە. ئاخر. لە کوردەواریەوە داهێنانانەش ئەکرێ. داهێنان بەردەوامە لەوانەیە ئەوانیش دەستوورێکی خۆیان بێ. باش. ئێستا هەورامیەکان بە نەوعێکی تر ئەیکەن. ئێ. من ئەوەش ئەزانم ها ئەوەی کە نانە تەنکەکە ئەکەن. بەڵێ بەڵێ. بەس بە ڕەئی خۆم ئەمەی خۆمان خۆشترە. ئێ کەلانە بە چیەوە ئەخورێ؟ گیان. زۆر کەس هەیە بە دۆشاوی تو ئەوان. بەڵێ بەو دۆشاوانەوە. بەو دۆشاوەشەوە ئەخورێ. ئا بەو دۆشاوانەیە. وەڵا ئەگەر ئەو دۆشاوە بە یەک دۆشاوی تر گوناحە بەکار بێ. ئینجا با باسی خواردنەکەی ئەکەین. سەینەوە چۆن ها ئەمە کیلۆی بە 25 هەزارە. ئەم دۆشاوەکە. بەڵێ. شۆکە. بە 25 و سیە. با بچینە برادۆست لەوێش خانمانی ئێمە دەستڕەنگینیان هەیە لە دروستکردنی کۆلێرەیە دەچین کۆلێرا نا. کولێرە. کولێرە وەڵێ کۆلێرە. کولێرە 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 کۆلێرا کولێرە جیاوازە ئەوانیش بە هەمان شێوەی خاتوو ئایشە feature ێک هەیە پێکەوە ئەچین ئەیبینین. دەگەڕێینەوە لاتان باسی شێوازی خواردنی کەلانەش ئەکەین و دوو سێ شتی تریش هەیە باسی ئەکەین ئەزانم زۆر گرنگە بینەرانمان بیزانن فەرموو. ئێستا ئەمە خەریکی ستورکردنینە. یەکەم جار هەویریەکەین سەعات دووی پاشنیوەڕانی هەویریەکەین هەویرەکەی دانێن چونکە ڕۆژەکان درێژن هەویر زوو ترشێن هەویرەکەی دانێن وچی بۆ لای نوێژە عەسرێن کرد تەندورێ پێکەین ئێجا پێشی کەژێ دێ ستورچێ خۆ کە دوای ئەمن لە دووێ دێم ئێجا ئەنگوتکاکەین هنج پێکەوە ئێک پێوێ دێن ئێک سۆرەکەین و مەقەرێ دانێن پەنگرا دەرتینین. ئەز ڕۆیشتم. چی دەستان خۆش. وەچی لێی کردەوە مش دێ لەسەر تەندورێ ئەو بەرە سوور نابیتەوە جوانە مش سوورە کەمەوە لەسەر مەقەرێ پەنگرا دەرتینین لەسەر سوورە کەینەوە هەموو لاچی لاناوە بەر و پشت سوورە بیتەوە تەواو. ئینجا ئەو دیمەنە جوانی کولێرانە خۆ نەموت کۆلێرە کولێرانەی کە ئەش بێ وتبێتم ها خۆ ئەو دیمەنە جوانانەی کە بینیتان بە دەست و پەنجەی خانمانی ئێمە هاوشێوی خاتوو هایشە ئەو خانمە جوانانە لە نێو ئەم feature ەیە کولێرەکانیان دروست دەکرد تۆ هەر ئارەزوو دەکرد داخۆ لای سەر و پێ و شتی قورس نامێنێ کە شتی کوردەواریە بینیتەوە. هەر بەم بەیانیش وا نییە؟ سەر بێنەوە. نا نا یانی مەبەستم ئەگەر تۆ بیر لەوە بکەیتەوە خواردنێکی باش خۆی من دڵنام ئەگەر ئێوارانیش بیخۆی ئەو شتە هەر خواردنێکی تەندروست و جا زۆ هەر زۆرینەمان وا نییە؟ ئێواران زۆر کادە و بەرچایانە ئاخۆنین جا ئەگەر بێت و ئەو کولێرە خۆشانە هەبێت باشە. وا نییە؟ ئاو جا بە گەرمیش زۆر زۆر تامی ئینجا لەگەڵ خۆشە بێ. خاتوو ئایشەیە بەردەوام ئەبین. خاتوو ئایشە باسی لەو شوێنەیە وەستاین کە چووینە لای feature ەکە. باسی کەلانەمانە کرد. کەلانە چۆن ئەخورێ؟ کەلانەکەی تۆ تەبعەن بە تەڕە پیاز ئەکرێ هەندێک جار ئەیبینم. خۆی بەلێ. لە ئەسڵا خۆی یەعنی کلوە پیواز. ئا کلوە پیاز ئاها. خۆی یەعنی ئەوە بەس لەم کاتە ئێستا ئەوە نییە. ئەوە نییە. بە تەڕە پیاز. ئێستا بە چی ئەیکەن؟ ئەو تەڕە پیوازەکەی تر. باشە خواردنی کەلانە وتمان ئەگەر دۆشاوی شۆکەو هەبێ. شۆکە هەبێ یان شتێکی تر بەوە ئەخورێ وا نییە؟ بەڵێ ئەگەر دۆشاوی شۆکە هەبێ ئا وا ئەیکەن هەمووی بە سەریا خۆشترە. وایە؟ بەڵێ بەڵێ. ئەرە وەڵڵا. تەواو. لەزەت بوو. ئەمە ئێستا ئامادەیە بۆ خۆی پارو پارو بکەیت و بیخۆی. بە چی ترەوە ئەخورێ خاتوو ئایشە؟ گیان وەڵا ناڵێم هەیە حەز ناکا خۆش دۆشاوی پیاکا هەر هەیە لە حەز ناکا ماستاوەی وایە. خوا ئیتر کورە وەڵای هەر کەسە و بە دڵی خۆی. وایە هەر کەسە و وەنیا. ئا ئینجا هەیە ئەمن تەماتەی باسی لەوە بۆ کرد خانەکە. هەر وتی کەسە بە و دڵی خۆی. ڕۆنی بەس کوردیش خۆی ئاوا زیاتر چەورە یەعنی کردووە. دۆشاو و دۆ. وایە بە ڕۆنی کوردیش چەورە کردووە وەنیە؟ بەڵێ ناڵێم بە ڕۆنی ئەو دۆیە کەژانەوە. وایە. بەڵێ. ئەوەنە ناسکە ئەوەنە ناسکە بەرگەیەوە ناگرێ ئێستا ئەمەش دەبا من تامی ئەوە بکەم. دەوەرە بەس من با باسێکی ئەم پیواز و شتەی ئەم کەلانەیە بکەم. فەرموو. زۆر کەس ئەچێ شەو پیوازەکە جنێو دایەنێ بۆ بەیانی ئەمە تامی ئەگۆڕێ ناخۆشە یەکسەر ئینجا بێ باشترە. هەر پیوازەکەش ڤایرۆس هەڵەگرێ. وایە. بە ڕەئی من تۆ پێش ئەوەی کە دەست پێ بکەی ئینجا پیوازەکە بچنە چونکە خۆی تەڕە پیوازەکە ڤایرۆس و شتیش هەڵەگرێ. وا خۆشتریشە و تامێکی جیاوازتریشی هەر زۆر زۆر خۆشە بێ بینەران ناخۆش. تۆش دەتوانی تاقیکەیتەوە خاتوو ئایشە ئەوی خۆکە کرد. شتێکی تیا زۆر بۆنی خۆشە. تامی خواردنەکانی خۆتەکەی؟ من؟ وەڵا ئەوەنە بۆن دێ بەسەرما زۆر حەزم لێی نیە. هەر ئێمەی خانمان واین کە لە کاتێکا خواردن دروست دەکەین هەرچەنە ئاری وای من پیشان ناوە لای بینەرانەوە. بەڵام تۆ کوا تۆ کوا خواردن دروست دەکەی ئەوە قسەکانی گوێمان ئەبێ بگەینین بە ئاخر ئەوە تۆ واو لە بینەرەکانیش کرد ئێستا لەوانەیە لە ماڵەوە بزانن من هیچ دروست ناکەم. ئەم تێڕوانینەیان بۆچی هەیە بەرامبەر بە تۆ؟ تۆ. من خەتای منە؟ خەتای تۆیە تۆ ئەوەنە وتووە تۆ. تەواو ئێ خاتوو ئایشە بنێشتی کوردی بە داری قەزوانەکانەوە و ئەویش پرۆسەیەکە ئەزانم خانمانی گوندی ئێمە بەشێکی زۆریان سەرقاڵی ئێستا نازانم ماوە یان نەماوە کەم بۆتەوە کەم نەبۆتەوە. بگرە زۆر زۆریشە. زۆریشە وانیە؟ بەڵێ. چۆنە ئەو پرۆسەیە چۆنە؟ زۆر زۆریشە بە ڕاستیەکەی من وەکو دروست کردن نا بەس ئەزانم زانیاریم هەیە لەسەری. دەی. زانیاریەکە ئەوەیە دار بنێشتەکە داری قەزوانەکە یەنن برینداریەکەن. باشە. شوێن شوێن ئاوا برینداریەکەن کە برینداریان کرد هینی چکۆلە چکۆلەی بۆ دروست دەکەن بە قوڕی سوور. گۆلی پێڵەن چی پێڵەن قوڕ نازانم ئاو. قۆجەلەیە شتێکی وای پێ. وایە. بەڵێ ئەوانەی بۆ دروست دەکەن ئاوا چکۆلە چکۆلە تەقریبەن ئا بەم شێوەیە دروستی ئەکەن و عەیب نەبێ پێوەیەنن بە دارەکەوە. بۆی شیلەی ئینەکە بۆی بنێشتە تاڵەکە بەڵێ ئینجا ئەو شتە چکۆلانە پڕ ئەبن کە پڕ بوو لە بنێشتەکە بەیانیان ئەبێ زوو بەیانیان زوو هەڵیگرنەوە چونکە کە گەرمای کرد هەڵناگیرێتەوە. زۆر باش. هەر ئاوای لێ ئەکەن و ئەیکەنە سەتڵێکەوە. باشە. ئینجا دوایش هەیە بە بنێشتە تاڵی ئەیفرۆشێ هەیە ئەیکوڵێنێتەوە. ئەیکاتەوە بە بنێشتی کورد. بەڵێ. باشە ئایشە خان تۆ لەو خواردنە کوردەواریانە و لە دروستکردنی دۆشاو و بنێشت و زۆر شتی ترە هیچ شتێک هەیە کە چەند جارێک دروستت کردبێت بەڵام باش نەهاتبێ بەدەستەوە؟ یانی باش نەهاتبێ بەدەستمەوە؟ وەڵایی لە خوای گەورە بەزیا بێ هەر شتێک کم حەز لێ بووبێ دروستم کردووە یانی ئەمە نەبێ بەوەی کە من بڵێم باسی خۆم بکەم تۆ پرسیارت لێ کردم منیش جوابت دەیەمەوە تا ئێستاش هیچ کەس پێی نەکوتوم ئەوە ئاوا دروست کە خۆم ئیشم دزیوە ئیش دزینەکە چۆنیە مناڵ بووم سەیری خەڵکم ئەکرد ئەهاتمەوە شتەکەم دروست ئەکرد. خۆ زۆر گرنگە دەستەوسان نەبی لە هەموو کارێک شتێک بزانی. بەڵێ بەڕاستی ڕاستی یەعنی سەیرم کردووە پێشم نەکوتووە چۆن دروستی ئەکەی یەکسەر دوای دروستم کردووەتەوە من نەک ئەمانەش لە خواردن و شتیشا زۆر زۆر دەستێکی باشم هەیە. باشە بەشداری سەر و پێک و بە هەرچیەکە بێ دروستی ئەکەم هەر بە کفتەوە من لە فیستیڤاڵەکانا ڕۆژی وابوو 14 نوع خواردنم پێ بووە. ویستم باسی ئەوە بکەم. نۆکە و قاورمە، برنجی سپی، بریانی، کوڕە ئەمە شفتەی گۆشت، شفتەی مریشک دروست دەکەم هەر زۆر عەجایەبە. زۆر زۆر. سەر و پێم دروست کردووە زیاتر لە 40 سی جیپە. ئەمە کردووتە بە پیشەی خۆت؟ من؟ وەڵا بۆ فیستیڤاڵەکان بەردەوامم و ئێستا نانی منیش بە تایبەتی لەسەر ئەوەیە. یەعنی ئێستا مەسەلەن خەڵکێک هەیە خواردنی دەستی خاتوو ئایشە بخوا داوای بکا؟ ئەگەر بۆ نموونە کەسێک ئێستا لە شاشەوە ئێمە ببینێ. داوای دواتر داوامان لێ بکات لە تەلەفۆن بۆ دەزگای میدیای کوردسات کە داوای ژمارەکەت کەن بیانینێ؟ بەسەرچاو من لە خزمەتیانام من ئێمە بەوانەوە جوانین و بە ئێوەوانە. زۆر باشە دەستت خۆش بێت کەواتە باست لەوە کرد تۆ بەشداری ڤیستیڤاڵەکان ئەکەی لە کاتێکا تۆ کە بەشداری ئەو چالاکی ئەو ڤیستیڤاڵانە ئەکەی ئەمە تا چەنێک وا لە تۆ کا تۆ گەرم و گوڕتر بی لەسەر ئەم کارەی خۆت؟ وەڵای حەزەکەم لێرەوانێ با دەستخۆشیەکی جوان بۆ مامۆستا بەیانی گوڵ بنێرم دەستی خۆش بێ ئەو بەڕاستی بەڕاستی نمونەیە نمونەیە زۆر زۆر تایبەتە لە لای من چونکە بەڕاستی ئەو مامۆستای ئێمەیە زۆر زۆر هاوکاریمانەکات دەستخۆشی لێ یەکەم چاوەکانی ماجەکەم ئەو ئافرەتە بەبێ جیاوازی فەرقمان ناکا زیاتر لە 50 60 نەفەری هەیە لەبەردەستیا یعنی ئەو کە سەرۆکی گروپەکەی ئێمەیە بڕواکە هیچ جیاوازیەکمان ناکا هەموومان بە یەک چاو سەیرەکا. دەستی خۆش بێ و دەستی خۆش بێ چاوەکانی ماچەکەم باشە کەواتە وەڵامی ئەو پرسیارەم بەرەوە لە کاتێکا کە بەشداری ڤیستیڤاڵەکان ئەکەی کابینەی خەڵک ئەوەنە بە گەرموگوڕیەوە یەت ئەیەوێ خواردنەکانی خاتوو ئایشە تاقی کاتەوە ئەمە تا چەند هاندانێکی باشە بێ بۆ تۆ بۆی کە تۆ هەر بەردەوام بی لەم کارەیە. زۆر زۆر دڵخۆشم زۆر زۆریشم خۆشەون چونکا بەڕاستی بەڕاستی من کە لەو ڤیستیڤاڵە بووم هەشت ڕۆژ هەشت ڕۆژ لەمەی پارکی ئازادی بووم ئەو هەشت ڕۆژە ماڵ هەبوو هەموو ئێوارێ هاتووتەوە بۆ لای من لێرەوە چاویان ماچەکەم ڕێز و سڵاوم بۆیان. دەی هیوادارین پەیجەکەش دابنێیتەوە چونکە پێش بەرنامەکە وتت پەیجم هەبووە بەڵام لام بردووە دایبنێرەوە بۆ ئەوەی خەڵکێک لەوێش پەیوەندیت پێوە بکاتەوە. جارێ هەر بۆ چاکە زۆر زۆر خەڵک دێ من چۆن خۆم چاکە دروست ئەکەم خۆم ئەیگرمەوە چاوشکەکە هەرچی نۆعی گوڵە تێیەکەم. واتە دەستاوێکی چای خۆت. ئەوەی خواردبێ شتی ئێستا لێرەوە گوێی لە من بێ ئەزانێ کە یەعنی باشە هەر هەر گوڵی تێک یان زۆر کات خەڵک هەیە دارچینێ و هێل و. بەهاران هەرچی نۆعی گوڵە وشکیەکەمەوە لە سێبەرە ئەم گوڵە ئەنجا ئەهێنم ئەنواع چا ئەکڕم. باشە. چایەک ئەکڕم بە 17 چایەک ئەکڕم بە 18 تیایەتی بە 20 هەر هەموویان تێکەڵەکەم بە ئاوایی بی خۆ شەکری ناوێ تاڵ نییە چاکە. دەسەکانت دەستت خۆش بێ خاتوو ئایشە سوپاس بۆ تۆ ماندوومان کردی سوپاس بۆ ئەو هەموو کارە زۆر تایبەتەی کە هێنابووت لەگەڵ خۆتا ماندوو نەبی لەشت ساغ بێ ئیشەڵا. یەکەم زۆر زۆر سپاسی ئەو برا بەڕێزانەم ئەکەم زۆر زۆر بەخێر بێیت زۆر زۆر سوپاس دەستی ئێوەش خۆش بێ سەرکەوتوو بن بەرنامەکەتان زۆر جوانە زۆر زۆر سوپاس زۆر بەرنامەیەکی تایبەت بە ئێوەوە جوانە دەستت خۆش جا خۆشویستان با بچینە لای یوتوب چۆنێتی دروستکردنی ئاوپرژێن بە دەبەی ئاو. باشە. ئاوپرژێن ئەزای چیە؟ بەڵێ بەڵێ. ئەو سۆندەی کە ئەوەیان ئەزانم وانیە؟ باشە. ئانەوە ئەمە خواردن نییە ئیزانم. ئەخە لەوەیان باشی بۆیە ئەڵێم خۆ ئەزانی چیە؟ ئەمە خواردن نییە. چونکە لە ماڵەوە دوو سۆندەمان هەیە. سپاسی هاوسەرەکەمم دەکرد بیکەم. فەرموو. فەرموو. زۆر زۆر سپاسی هاوسەرەکەم ئەکەم لێرەوە چایی ماجەکەم ئەو زۆر زۆر هاندەری من بووە. سڵاو ڕێزمان بێ. بەڕاستی زۆر زۆر یارمەتیمەیە کە هیلاگە بم ئەو بگرە یانی خواردنەکانم لەگەڵ دروست ئەکا. دێ لەگەڵم بۆ وێ بەشداریم لەگەڵ ئەکات بەس لەبەرئەوەی کە من دڵخۆشم. دەستی خۆش دەستی خۆش زۆر زۆر سوپاسی براکانیشم ئەکەم ئەوانیش زۆر پشتگیریان کردووم بەتایبەتیش سڵاو ڕێز و کاک فەرهادی برام چاوی ماچەکەم لێرەوە. سڵاو ڕێز و خۆشەویستیمان بۆ هەموو خانەوادانە هەیە کە هاوکاری یەک ئەکەن و هەماهەنگی یەک ئەکەن بۆ سەرخستنی کارێک بە هیوای بەردەوامی.